حکومەتی ئیسلامی داماو لە دابینکردنی ئەمنیەتی خۆی ڕاهاتوو لە زەوتکردنی ئەمنیەتی خەڵک. حکومەتی ئیسلامی دەسەڵاتدار لە ئێران لە بوار دابینکردنی ئەمنیەتی ناوخۆیی خۆی یەکێک لە بێتواناترین دەسەڵاتەکانی ناوچەکە و جیهانە و لە ماوەی ساڵانی ڕابردوودا گەلێک زەربەی کاری کوشندەی لەم بوارەدا بەرکەوتووە. حکومەتێک کە باڵاترین سەردارە نەزامیەکەی لە بەرچاوی خەڵکی جیهان دەکوژرێت لە شەقامەکانی تاران و باقی شارەکانی دیکە زانا ئەتۆمیەکانی یەک لە دوای یەک تێرۆر دەکرێن، پێگە ئەتۆمی و نیزامیەکانی یەک بە دوای یەکدا هەک دەکرێن و دەتەقێندرێنەوە، بە تۆن بەڵگە ئەمنیەتیەکانی لە حەشارگەکانی دەردەکێشێ و بۆ وڵاتانی دیکە دەگوازرێتەوە، دووربینەکانی چاودێری ئەمنیەتی ترین زیندانە سیاسیەکەی واتە ئێڤین لە تاران هەک دەکرێت و وێنەی ئەشکەنجە و هەتکی حرمەتی بەندکراوانی سیاسی بە خەڵکی جیهان نیشان دەدرێت، وەها حکومەتێک بەو ئاستە لە زەبوونیەوە لە بەرامبەر ناڕەزایەتی ئاشتی خوازانەی خەڵکدا بە درەنگدانترین شێوە هەڵسوکەوت دەکات و بەرامبەر بەدی لە دەستبەسراوەکان لە زیندان زیاترین ئۆتۆریتە لە خۆی نیشان دەدات. رژیم بەردەوام هەڵدەدات ئاستی کارایی دەستگا ئەمنیەکانی خۆی بەڕووی خەڵک بکێشێت، بەڵام ڕاستیەکان پێچەوانەکەی نیشان دەدەن. بۆ دەستگا نیزامی و ئەمنیەکانی ڕژیمی کۆمەڵی ئیسلامی، کوشتنی بەندکراوانی دەستبەسراو لە ناو زیندانەکان و ئەشکەنجەی خۆفتناک ئاسانە، بەڵام پاراستنی گیانی کارناسانی گرنگترین و پرخەرجترین پرۆژە نیزامیەکان دژوار و ئاستەمە. بە بەندکێشانی چالاکانی مەدەنی بۆ ڕژیم ئاسانە، بەڵام ناتوانێ گیانی مۆرەکلیلیەکانی وەک قاسم سولەیمانی و ئەبو مهندس و فەخری زادە بپارێزێ. لەشکەرەکانی دەتوانێ لەسەر شەقامەکان لە گیانی ڕیزی ناڕەزایەتی ئاشتی خوازانەی خەڵک بەردات، بەڵام لە بەرامبەر تیمێکی ئەمەلیاتی کە بە ڕۆژی ڕووناک بەربەزانە ئەتۆمیەکەی دەگرن و دەیکوژن و شوێنی ئەمەلیاتەکە بە خێرایی جێدەهێڵن بێتوانایە. ئەم جۆرە ئەمەلیاتانە کە هەتا ئێستا گەلێک نمونەی هاوشێوەی بەڕێوەچووە، ئەفسانەی بەهێزبوونی سیستمی ئیتلاعاتی کۆمەڵی ئیسلامی کە بەردەوام خەڵکی پێدەترسێنن پوچەڵ دەکاتەوە. ماوەیەک لەمۆبەر وەزیری پێشووی کاروباری دەرەوەی ڕژیم جەوادی زەریف گلەیی و گازەندەی دەکرد کە لە زمانی جانکێریەوە 21 کە 200 جار هێرشکراوەتەوە سەر هێزەکانی سپای قودس، بەڵام ناوبراو لێی ئاگادار نەبووە. لە ماوەی چەندەیە ڕابردوودا حکومەتی ئیسلامی نەیتوانیوە ئەمنیەتی سەرانی ڕژیم و مۆرە سەرەکیەکانی بپارێزێ و زۆرێک لە کاربەدەستە باڵا سیاسی و نیزامیەکانی ڕژیم لەلایەن نەیارانیەوە لەناو چوون. ئەوەی کە لە ماوەی ساڵانی ڕابردوودا بیندراوە نفوذی ڕوولەزیادبوونی سرویسەکانی سیخۆڕی، خراپکاری، تێرۆر و لەناوبردنی ئیمکاناتی ئینسانی، تێکنیکی و زانیاری ڕژیم بووە. لە ئێستادا پاش چواردەیە لە دەسەڵاتدارییەتی باندی مافیایی ئیسلامی لە ئێران نەتەنیا بەشێکی بەرین لە خەڵک هیچ جۆرە ئەمنیەتێکی کاری، سلامەتی و سیاسیان نیە، بەڵکو ڕژیم توانای دابینکردنی ئەمنیەتی زیندانی ئێڤین و باقی ناوەندەکانی سەرکوتی خۆشی نییە. ڕژیمی کۆمەڵی ئیسلامی کە لە بەرامبەر دەستگا زانیاریەکانی ڕەقیب بەم جۆرە بە چۆک داهاتووە، لە بواری زەوتکردنی ئەمنیەت لە خەڵکی ئێران لە پلەی یەکەمی ڕژیمە سەرکوتگەرەکانی جیهاندایە. بێکەفایەتی و نابەرپرسبوون لە بەرامبەر کۆرۆنا، پەرەسەندنی ئێتیاد، هەژاری، لەشفرۆشی، سەرکوتی نەتەوەکانی دانیشتووی ئێران، ئاپارتایدی جنسیەتی و پێشێلکردنی مافی بەرابەری ژنوپیاو، تێرۆر و ئێعدام و ئاوارەکردنی نزیک بە دەلەسەد جەمعیەتی ئێران تەنیا چەند نمونە لە کارکردی کۆمەڵی ئیسلامیە لە زەوتکردنی ئەمنیەت لە خەڵکی ئێران. نوێترین نمونەی سەلمێنەری لاوازبوونی دەستگاکانی زانیاری ڕژیم بڵاوبوونەوەی فیلمەکانی زیندانی ئێڤین واتە یەکێک لە ئەمنیەتی ترین زیندانەکانی ڕژیمە. لەم زیندانەدا هەتا ئێستا بە هەزاران بەندکراوی سیاسی ئەشکەنجە دراون و ئێعدام کراون. لە چەند دەقیقە فیلمێک کە هەتا ئێستا لە هەککردنی دووربینە مەداربەستەکانی زیندانی ئێڤین ڕووبە دەرێ بڵاوبووەتەوە، لێدان و کوتەککاری بەندکراوانی سیاسی دەست و پێبەسراو، کراوی بێهۆش بەسەر ئەرزدا و ڕەتبوونی ئاخوندێک بەبێ هیچ بایەخێک بەسەر بەندکراوێکی بێهۆش و هەوڵی خۆکوژی بەندکراوێکی دیکە دەبیندرێ.
رخصاری پاسوانانی زیندان و اشکن جدران لسر تلویزیونکان دردکویتو خلق دتوانن بچاوی خویان تندو تیجی و بربریتی اسلامی در حق بند کراوانی سیاسی دستو پی بسرا و بخوش ببینن. اگر لچند دقیقه فیلمی که با دستاتو لزیندان ایوین او همو وحشی گریو تندو تیجی دبین ره دکره بیهنی نبرچاو کلماوی یک روز یک هفته و یک منگو سال لماوی 40 سالی رابردو دا چکارسات و جنایت یک دش ببند کراوانی سیاسی لم زیندان دا روی داوا. پتل 40 سالکا حکومتی طالبانی شیعه لایران دا سلات دارو امرو خلقی جیهان و ریخ راوکانی ما فی مروف دتوانن بربریتی امرو جیما لناو زیندانکانو دش ببند کراوانی سیاسی ببینن. خلقی شریف و وشیاری ایران درنگیان زو برو خاندنی حکومتی کون پرستی اسلامی درگای همو زندانکان دکنو و گشت بند کراوانی سیاسی آزاد دکنو زندانی اوینو باقی ناوندکانی اشکنجو اعدام دکن موزخانه نیشاندانی تندو تیجی و بربریتی حکومتی اسلامی لنوینانو باقی بلگکانی اشکنجو اعدام کلک وردگرن تا و رژیم به تاوانی انجام دانی جنایت دش به مروفایتی به محاکمه بکشند.